کۆسرەت ڕەسوول عەلی ئەو سەرکردەی زیاتر لە 30 ساڵە بنکە جەماوەریەکەی لە دەست نەداوە. دوای ئەوەی لە ماوەی ڕابردوودا باز لەوە دەکرا سەرکردە هەولێرەکەی یەکێتی وەک جاران بنکەی جەماوەری نەماوە و لە پاشەکشێدایە و وەک پێویست بەهۆی ناجێگیری تەندروستیەوە ناتوانێت لە گۆڕەپانی سیاسی کوردستاندا ڕۆڵ بگێڕێت. بەڵام وێنەکانی دوێنی ناوبازاری هەولێر سەلمێنەری ئەو ڕاستیە بوون کە کۆسرەت ڕەسوول تاکو ئێستا شوێنی لە دڵی جەماوەری هەولێردا ماوە و خەڵکی بە تامەزرۆییەوە وێنەیان لەگەڵ دەگرت. کۆسرەت ڕەسوول لە ئێستادا جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستانە و لە غیابی تالەبانیدا کەسی یەکەمی حیزبەکەیەتی. لە ئێستاشدا حیزبەکەی لە بەردەم ململانەی ناوخۆ و تاقیکردنەوەیەکی قورسدایە بەهۆی ئەوەی ماوەی 9 ساڵە کۆنگرەی ئەنجام نەداوە و چاوەڕە دەکرێت کۆتایی مانگی تشرینی دووەم کۆنگرە ئەنجام بدات و یەکێک لە کەسایەتیە سەرەکی و کاریگەریەکانی ناوخۆی یەکێتی کۆسرەت ڕەسوولە. چاوەڕە دەکرێت دەنگی باش لە کۆنگرەی حیزبەکەیدا بەدەست بهێنێت. ڕۆژی چوارشەمە 21/8/2019 لە شاری هەولێر کۆسرەت ڕەسوول عەلی جێگری سکرتێری گشتی یەکێتی بە یاوەری سەعدی ئەحمەد پیرە ئەندامی مەکتەبی سیاسی و خالید شوانی ئەندامی سەکردایەتی سەردانی بازاری شاری هەولێریان کرد. ئەو دەرکەوتنە کتوپڕی کۆسرەت ڕەسوول لە ناو بازاری هەولێر وا لێک دەدرێتەوە جۆرێک بێت لە سەلماندنی لە دەستنەدانی پێگەی جەماوەری خۆی بەتایبەت لە کاتێکدا کە حیزبەکەی بەرەو کۆنگرەیەکی چارەنووسساز هەنگاو دەنێت و خودی کۆسرەت ڕەسوول یەکێک دەبێت لە کارەکتەرە کاریگەر و دیارەکانی ناو کۆنگرە و تەنانەت پێدەچێت جەمسەرێکی یەکلاکەرەوەی ناو کۆنگرەی حیزبەکەی بێت. هەر لە سەردانەکەیدا کۆسرەت ڕەسوول لە قاوەخانەی مەچکۆ لە ژێر سێبەری قەڵای هەولێر و لە ناو ئاپۆڕای جەماوەردا ڕایگەیاند. هەمیشە هەولێر بۆ حیزبەکەی قەڵای سەوز و پشتوپەنای قارەمانەتی بووە. کۆسرەت ڕەسوول عەلی ساڵی 1952 لە گوندی شیواشۆهی گەورە سەر بە قەزای کۆیە لەدایک بووە. ساڵی 1975 پەیوەندی کردووە بە کۆمەڵی ڕەنجەرانی کوردستانەوە. لە ساڵی 1983 لە کۆنگرێسی کۆمەڵەدا وەک ئەندامی سەکردایەتی هەڵبژێردا. لە ئازادکردنی هەولێر لە ژێر حکومی بەعزدا ڕۆڵێکی باڵای هەبووە. ماوەیەکی زۆر سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی هەرێمی کوردستان بووە. BMC بۆ هەموو بینەرێ.